هەرچەندە ئەرکی حکوومەت و دەسەڵاتە بە بەردەوامی چاکسازی ئەنجام بدات و خزمەتگوزاری لە سەرجەم کەرتەکان پێشکەش بە هاوڵاتیان بکات، بەڵام لە ئێستادا دەسەڵات تا ناڕەزایەتی بەرامبەر ئەنجام نەدرێت و فشاری لەسەر دروست نەکرێت پەنا بۆ چاکسازی نابات. ناڕەزایەتی و خۆپیشاندانەکانی پارێزگاکانی عێراقیشەوە دەسەلمێنێت. هاوڵاتی بە مەبەستی داواکردنی چاکسازی پێویستە دەنگەڵ بڕێت. مەسەلەی چاکسازی و چاکردنی وەزعەکە ئەمە کۆڵی پرۆسەیەکی بەردەوامە. حتا ئەگەر ئێستاش ئەم هەرە تازەی عێراق نەبایە، هێشتا هەر خەڵک پێویستی بەوە هەبوو کە گۆڕانکاری باش بێت، چونکە وەزعەکە دیارەکە خراپەکەی لەکوێیە، خراپی لە بواری سیاسی و لە بواری ئابووری و بواری کۆمەڵایەتی و زۆر مەجالاتی ترە. لەبەرەوە داواکردنی چاکسازی عملیەیەکی بەردەوامە. ئەسڵ وایە کەەوە خەڵک لەسەری سوور بێ بەو شێوەشکڵێکەوە ئەتوانن لەسەری سوور بن. بەڵام خەڵکی کورد بەگشتی خەڵکە کوردەکە بێئومێدە، لە بێئومێدی خۆیانە دەنگیان نییە و ڕەنگیان نییە. ئالەم بینە ئەسڵ وایە ئەوەی کە خەڵکی دڵسۆزە و دەسەڵاتی بەدەستە و قەڵەمێکی بەدەستە بیر لە مەسەلەی چاکسازی بکاتە پێشەوەیکەوە وەزعەکە لە هەموو لایەک تێک بچێت. خۆپیشاندەرانی شەقامی عێراقی داواکاری سەرەکیان ئەنجامدانی چاکسازیە لە حکوومەت. ئەوە ژوای کردووە بۆ دەسەڵاتەکانی دیکە دروست بێت کە پێش دروستبوونی هەر ناڕەزایەتیەک دەست بکەن بە ئەنجامدانی چاکسازی. چالاکێکی خۆپیشاندانەکانی پێشووتری هەڵەبجە دەڵێت ئێستا خەڵک ئومێد و هیوای نەماوە و بێدەنگە، هەر بۆیە هاوڵاتیان متمانیان بە ئەنجامدانی چاکسازی نییە لەلایەن حکوومەتەوە. دەسەڵات پێویستە دەست بە خۆیان بچێتەوە، بەڵام ئەمانە نە ئەهلی دەسەڵاتن. عەرەب بەڵێ فاقد الشەیء لا یعطی، ئەمانە هی ئەوە نین قەت چاکسازی بکەن تا زەبریان بەرنەکەوێ قەتعیەن تێ ناگەن، ئەهلی ئەوە نین. ئەوەنە سەریان کردوتە قەرسیلەیەک، سەریان کردوتە دزی، گویان لە مەسلحەتی میلەت نییە. حکوومەتی هەرێم هیچ چاوەڕانێکی خەیری لێ ناکرێ ئیلا زیادکردنی باج و چۆن ستەم زیادکە لەسەر ئەو میلەتە. ئەو میلەتەش پێم وایە شیاوێتی، لەبەر ئەوەی تاکیێ و نەبینێ بەفری تێ ناکا. میلەتێکی ناومێد بووین، هەستەکەم بە هەموو بارێک ڕایەکێشن. هەمیشە حکوومەت و دەسەڵات لە ژینگەیەکی ئارامدابی لە چاکسازی ناکاتەوە. بە پێچەوانەوە ناڕەزایەتی و ئەنجامدانی خۆپیشاندان دەسەڵات ناچار بە چاکسازی دەکات. چاودێرانی دۆخی عێراقیش پێیان وایە پێویستە حکوومەتی هەرێم پەلە بکات لە پرۆسەی چاکسازی و هاوڵاتیەکانی بە پێشکەشکردنی خزمەتگوزاری و دابینکردنی مافە سەرەتاییەکان دڵخۆش بکات. وەک مامۆستایەکی زانکۆی هەڵەبجەش دەڵێت لە ساتەوەختی تێکچوونی بارودۆخەکە حکوومەت فرەی چاکسازی ناکەوێت. سامان فەتاح، کەناڵی ئاسمانی پەیام، هەڵەبجە.